سپاس. سڵاتان لێ بازیزان بەیانی ڕۆژی هەینیتان باش بەهیوایەوە کە ڕۆژێکی جوان و ئارامتان دەست پێ کردبێت و مەجالیشتان هەبێ هەتاکو کۆتایی بەرنامەی ئەمڕۆ لەگەڵمان بمێننەوە جا ئەمڕۆ لەگەڵ ستافێک پڕ لە ئێنێرژی و هەروەها هاوکارم سەرکۆ لەگەڵتان ئەبین بۆ پێشکەشکردنی بەرنامەکەمان. سەرکۆ گیان بەیانیت باش. باشی؟ سڵاو لێبێ باشی تۆ سەحەر؟ من باشم سڵاو لە سپاست تۆش. دەکەم. خۆشەویستانی ئێمە گەرمترین سڵاوتان لێبێ و بەینتان باش بە هیوای ئەوەی ڕۆژێکی پڕ ئاسوودەی و خۆش بێ و ڕۆژی هەموو لایەکتان قبوڵ بێت و بە هیوای ئەوەی کە بتوانن کە لەمڕۆیا کە ڕۆژی هەینی ڕۆژی پشووە بەڵام ئێستا بزانین لە مانگی پیرۆزی ڕەمەزاناین و هەموومان لە ماڵەکانی خۆمانە بە شێوەیەکی باش ئەگەر کارێکمان نەبێت چالاکیەکمان نەبێت نەچینە دەرەوە لەوانەیە کەش و هەواکەوە ماوەی چەند ڕۆژێکە سەحەر بەرەو گەرم بوون ئەڕوات زۆریش لەوانەیە گەرم بوو لە بەڵێ هەندێک لەوانەیە ئەم گەرم کاتژمێرەکان. بوونە لەوانەیە کاریگەری هەبێت لەسەر ڕۆژووان لەبەرەوەی کە تینوێتی یاخود ئەوە بێت کە وشکبوونەوەی جەستەیان هەبێت بۆی کە گەر کارێکمان نەبێت لە ماڵەکانمانا بمێنینەوە بە هیوای تەندروستیەکی باشیش بۆ هەموو لایەکتان و و هیوای ئەوەی کە بتوانن هەموو لایەکتان بە باشی بتوانن ڕۆژەکەتان بەڕێ بکەن جا ئەمڕۆ وەکو هاوکارم سەحەر ئاماژەی پێ لەگەڵ کۆمەڵێک هاوکاری ئازیز و خۆشەویستمان لە دەزگای میدیای کورسات و و بتوانین ئەم دوو کاژمێرە لەگەڵ ئێوەیا بەردەوام بین تاوەکو بتوانین کۆمەڵێ بابەت و پرۆگرامی باش پێشکەش بە ئێوە بکەین. بێگومان بەو شێوەیە. جا سەرکۆ بێگومان تۆ باسی بەڕۆژوو بوونت کرد، بە بەردەوامی وتراوە کەسانێک کە بەڕۆژوو ئەبن خوا لیان قبوڵ کا، زۆر باشە لەو کاتەیا سوودێکی باش لە کاتی خۆیان ببینن لەبەرئەوەی کە هەم سەرقاڵیان ئەکا تەنانەت بە سەوابیش لانەیە بۆیان بنووسرێ. جا ئێمەش هەمیشە هەوڵمان ئەوە بووە لە ماوەی دوو کاتژمێری بەرنامەکەمان کۆمەڵێک بابەتی باش پێشکەشی بینەرانمان بکەین بۆی کە سوودی لێ ببینن لە ژیانی خۆیانا بەکاری بهێنن. بۆیە ئەمڕۆش لەگەڵمان بمێنەوە. جا ئەمڕۆ وەک دەستپێکێک گوێتان لە دەنگی پارچە مۆسیقایەکی خۆشی گیتارەوە بوو کە بە دەست و پەنجەی کاک هێدی عوتار ژەنینی بۆ ئەنجام درا، ئەمڕۆ لە لامانە وەک موزیسیان و هەروەها گۆرانیبێژ بۆ ئەوەی کە لە ماوەی بەرنامەکەدا وامان لێ بکات ئەوەنەی تر چێژ لە بەیانەکەی هەینیمان وەربگرین. کاک هێدی سڵاوت لێ بێت زۆر بەخێر بێی. زۆر سپاس بەخێر بۆ بێی هێدی گیان. زۆر سپاس بۆ بەیانی باش. بەیانی باش بێت و زۆر سپاس بۆ ئەوەی کە ئەمڕۆ هەینی لەگەڵمانای. کاک هێدی بە پارچە مۆسیقایەکی جوانەوە بەرنامەکەمان دەست پێکرد تەبعەن ئەبێ تۆ خۆت زیاتر هەمیشە چێژ وەربگریت لەو ژەنینانەی خۆت وایە؟ بێگومان. باسێکی ئەمەمان بۆ بکە کە چۆن بووی هاتیتە دنیای هونەرەوە و بە گیتاریشەوە دەستت پێکرد؟ بەڵێ تەبعەن سپاس بۆ ئەم دەرفەتە خۆشحاڵم لە دوای پێنج ساڵ جارێکە لە ڕۆژێکی نوێ بەشدار ئەبمەوە. بەڵێ بێگومان ڕۆژێکی نوێ یەکێکە لە بەرنامە جوانەکانی کەناڵی کورسات باش سڵاوی خۆم بگەیەنم بۆ بینەرانی ئێوە و بەیانی هەموو لایەکتان باش سپاس بۆ ستافی پشت کامێرا و کۆنترۆڵ بە تایبەتیش هیوادارم ئەمڕۆ بتوانین خزمەتێکی جوان پێشکەش بکەین بە هەموو گوێگران و بینەرانمان بۆ دەستپێکی من ساڵی 2007 بوو بەڕاستی لە مناڵیەوە هەمیشە حەزم لە موزیک بوو حەزم لە گۆرانی موزیک بووە هەر شتێک مۆسیقای تیا بوو بێ ئەم بەرکەوتنە نازانم چۆنە ینی هەستێکی وەهمیە کە نازانی چۆن باسی بکەیت تەنها ئەوەیە بەشێکە لە تۆ لە خۆتۆ لێی تێئەگەیت. بێگومان ئامێری گیتار یەکێک بوو لەو ئامێرانەی بەوە هەستم کرد مۆسیقا هەیە، بەڵام لە ڕێی گیتارەوە زانیم کە چ مۆسیقایەک هەیە، وام لێهات کە هەموو ئامێرێکی مۆسیقام خۆش بوێت، گۆرانیم خۆش بوێت، تێکستم خۆش بوێ، حەزم لە وێنەکێشان بێ، حەزم لە شانۆ بێت، حەزم لە فیلم بێت. یەعنی لەبەر گیتار بەشەکانی تری هونەریشت خۆش ویست؟ بێگومان ئەکرێ بڵێین دەروازەی یەکەم بۆ من ئامێری گیتار بوو. دواتر وردە وردە هەموو بوارەکانی تری هونەر هەتاوەکو گەیشتم بە ئێستا کە با بڵێین 14 ساڵ تێپەڕیوە. زۆر باشە زۆر جار هونەر بێگومان ئەبێ تۆ بەهرەیەکت تیا بێت بێگومان و دوای حەزێکت بۆی هەبێ بەڵێ دوایەوە خۆشەویستیت بۆی هەبێ ئەم سێ شتە بەیەکەوەت بەستێتەوە کە بتوانی تۆ ڕێچکەیەکی بۆ بگریت و بەردەوام بی لەگەڵێ یانی دایمە هەمیشە ئێمە لە پەیمانگا پرسیاری ئەوەمان ئەکرد بۆ دوای پێنج ساڵەکەمان لە 20 تەلەبە تەلەبەیەک ئەمێنێتەوە یان دوو تەلەبە ئەمێنێتەوە هەمیشە پرسیاری ئەوەمان ئەکرد لەوانەیە ژیان و کۆمەڵە هۆکاری کە هەبێ بمانبا بە ڕێگایەکی کەیە بەڵام زۆر جار پرسیاری ئەوەش دروست ئەبێ کە ئەڵێین هونەر وامان لێکا کە ئەگەر ژیانیش زۆر جار ڕێگەمان لێ بگرێ هەر بەردەوام بین جا من تۆ یەکێکی لەو گەنجانەی کە زۆر جار ڕێگەی لێ نەگرتووی لە زۆربەی شتەکانتا لەو بەردەوامیش بوویت و و نەک بۆ خۆت ئەم چەند خوێندکارێکیشی هەیە یانی وەکوو مامۆستایەک فێریان ئەکا لە بەڵێ من زۆر شت ڕۆشتم یانی ڕێگاکەی من زۆر جیاوازی ئا من تیا بوو بۆیە لە یەکسەر چاو ئەو نموونانەم تەمەنما. هێنایەوە یانی. خۆش من شانۆم خوێنەوە. بەڵێ. کە من شانۆ خوێنم خۆت باش ئەزانی. بێگومان. پێویستیشم بە میوزیکە، پێویستیشم بە شێوەکارییە، پێویستیشم بە کۆمەڵە هونەرەکانی ئەو ترە. شانۆیەی کە لە مۆسیقایە وەریئەگریت یەکێکە لە جوانترین موزیکەکان لەبەرئەوەی تۆ وێناکەش ئەبینی ئەو وێنایە وا لە تۆ کا زیاتر درک بکەیت من خۆم کەسێکم لەوانی کە هەر بە سیناریۆیەک ئاوازێکم داناوە و تێکستیشم داناوە و یەکێکیشە بێ لەو بەرهەمانی کە پێشکەشتان ئەکەم کە باسی خۆشەویستی ئەکات لە دیدی مناڵێک دوو هەرزەکار دوو گەنج دوو دەستگیران ژن و مێردێک، دایک و باوکێک لەگەڵ نەنک و باپیرێکات. کەی نمایشی بکەین؟ زوو حەزەکەم بچینە لای ئەو بەرهەمە. بێگومان ئەچینە لای ئەوە. هەر بە سیناریۆکەی کە هات بە خەیاڵما من گۆرانییەکەم دروست کرد. کەواتە ئێستا ئەزانین کە هەمووی ڕەبتی بەیەکەوەیە، هەموو شێوازە هونەرەکان. ئینجا من حەزەکەین ئەمڕۆ لەگەڵ هێدی یانی کۆمەڵێ شتی کەی پرسیار لێ بکەین یانی بۆ نموونە خۆشحاڵم. مانەوەی تۆ لە میوزیکا بەردەوام بوونی تۆ لە میوزیکا و دواجار سوودبوونی تۆ بۆ کەسانی کە لە دوای ئەوەی کە ئەزموونێکت بڕی و بەشداریت لە کۆمەڵێک کاری میوزیکا کردووە خۆت فێرگەیەکت هەبوو ئەو فێرگەیە چۆن داتنا و چۆن کارت کرد بۆی کە کۆمەڵێک خوێندکار پێ بگەیەنی یان خێرخواز پێگەیەنی؟ بەڵێ بێگومان پێش هەموو شتێ پێویستە کا سپاسی ئەو مامۆسایانە بکەم کە وانەیان بە من وت بەڕاستی ئەوان توانیان کارێکی وا بکەن من متمانە بەخۆبوونم بۆ موزیک و بۆ فێربوون زیاتر بێ بەتایبەت مامۆساکانی پەیمانگای هونەرە جوانەکان. هەر لە ساڵ لە سێیەم ساڵی خوێندنمەوە لە پەیمانگای هونەرە جوانەکان ئیتر من مامۆستاکەی خۆم وتی بەڕاستی نازانم چی پێ بڵێم خۆت مەقتوعە بێنە خۆت مامۆسای خۆت بە ئەمە وای لە من کرد لەلام زۆر شیرین بێ کە من شتێک بڵێمەوە کەسی بەرامبەر گوێم لێ بگرێ بێگومان ئەوسا بە شێوەیەکی زۆر گەنجانەتر یانی هێشتا پێگەیشتوو نەبووین لەوەی کە بزانین چی ڕاستە و چی هەڵەیە ئیتر کە ئەمزانی گومانم لە شتێکە یەکسەر ڕاستەوخۆ پرسیارم لە مامۆستاکەم ئەکرد ئەمە وای لە من کرد کە لە دوای پێنجەم ساڵی خوێندنم کە خۆشبەختانە بە نمرەیەکی باش کە لە دە ئەوائیلەکە بووم دەرچووم ڕاستەوخۆ لە منا ئەو هەستە دروست بوو کە چیم وەرگرتووە بیبەخشمەوە. سەرەتا بێگومان بە خۆبەخشی، خوا خوام بوو کەسێ بڵێ ئەرێ گیتار چەند تاڵە؟ پێی بڵێم شەشە، گیتاریشمان هەیە چوارە پێڵێن ukulele، bass گیتارمان هەیە، جۆرەکانی گیتار باس بکەم. هەرچەنە من ژەنیاری ئامێری عودم لە پەیمانگای هونەرە جوانەکان وەکوو ئامێری عود تەخەڕوجم کردووە بەڵام پێیان وتم دەموچاو لە گیتارە چێ نازانم بۆ وتم بۆ لە یانی چی لە گیتارە چێ وتیان گیتارە زۆر لێ بێگومان حەزی یەکەمیشم هەر گیتار بوو ئەمە وای لە من کرد لە پەیمانگایە هەر بە گیتار بەردەوام نەبووی؟ لە ڕاستیا بەداخەوە لەو کاتەی منا مامۆسای گیتار نەبوو منیش ئەوەی کە وەرم ئەگرێ ئەو کاتە ئەنتەرنێتیش وا نەبوو کە بتوانی بە ئارەزوی خۆت لە یوتوبا بگەڕێ باید بچوینە بۆ سەنتەرێ بە فلاشێ سەعاتێک بە 2000 بوو بەس فریا کەوی ڤیدیۆ download کەی بۆی فێر بیت جا زۆر باشیش لێمان نازانین ئەمانە ئەو ئەو کۆمپیوتەرەی کە download ەکەی لەسەرە لە یوتیوبە بۆی بتوانین زانیاری وەربگرین بەڕاستی بۆیە ئامری عودیشم هەڵبژارد ئەو بەشار لە منا هەیە وەکو کەسێکی خۆرڵاتی ناوەڕاست کە پێمانەوترێت شەرقیش بەڕاستی ئەو ڕبعەتۆنە لە منا هەبوو حەزم لە مەقامات هەبوو ئەمە وای لە من کرد خۆم لە هەم لە موزیکی ڕۆژهەڵاتی هەم موزیکی ڕۆژئاواییە ببینمەوە بەڵام بۆ کاری خۆم دەنگی من تا ڕادەیەک سنووردارە حەزمە کرد بە ئامێری گیتار زیاتر ئەو دەربڕینەم هەبێ وەک لە ئامێری عود. جا باسی دەنگەکەت کرد سەرکۆ بێگومان تۆش ئەزانی دەنگێکی خۆشیشی هەیە کاک هێدی لەگەڵ ئەم با بڵێین ئامێرە جوانانەیە کە ژەنینیان بۆ ئەکا دەنگەکە لە کەیەکەوە ئیتر کارت لەسەری کرد؟ لە پارەوە. لە پارەوە. بەڕاستی من ئەوسا کە لە پەیمانگاش بووم ئۆپێرام ئەوت. مامۆستا کۆمیکۆ کۆمۆرا زۆر پشتگیرم بوو کاک سەرکۆ لەوانەیە بەری کەوتبێ ئەیوت دەنگت زۆر باشە و کەسێک کە کە یەکێک لە مامۆستا ئازیزەکانم بوو لە ڕۆمانیاوە هاوناوی چیپریان دێ ڕۆما بوو پیاوێک لەو لەو مامۆستای بوو لەو مامۆستایانەی کە زۆر بەلایەوە جوان بوو بەلایەوە گرنگ بوو لای سیر بووتی تۆ ئەزانی ئۆپێرا چییە وتم نەخێر فێرم کە کەوتم فێرم کە وتی باشە وەرە لە ڕاستیا وتی بە ئەگەر تاقەتە هەیە بۆ باس بکەم بێگومان باسی کرد بۆم جا دوایی میانی دەنگی منی تاقی کردەوە وتی دەنگی تۆ بۆ ئۆپێرا زۆر زۆر مهمە زۆر گرنگە لە ڕاستیا زۆر کارم لەسەر نەکرد ئەوەی کە هۆکاری وتن بێ بەڕاستی گۆرانییە کە من حەزەکەم بیڵێم و بەرکەوتنی هەستێکی بۆ منە مامۆستا هۆمەر دزەیی بێ یان هونەرمەندانی کۆن بێ وای لە من کردووە. با منیش بتوانم بیڵێمەوە. سەیرم کردووە توانایەکم هەبووە، ئەمە وای لە من کرد زیاتر حەز بکەم گۆرانی بڵێم لەگەڵ ژەندنا. ئیتر هاوڕێکانیشم بەڕاستی هاندەرم بوون، ئەیان و تخوا ئەو گۆرانییە بڵێ، ئەوەمان بۆ بڵێ لە کاتی ژەندنا، بەو شێوەیە. باشە ئێستا با وەکو گۆرانیبێژێک هاتووم، وەکو موزیکژەنیش. ئێمە و بینەرەکانیشمان ئەگەر گۆرانییەک ئامادەیە لەگەڵ گیتارەکەتا ئاه بەسەرچاو. پێمان خۆشە چاوت گوێمان خۆش لێ بێ. مایکەکە خۆت بکەی بۆ خۆت. خەمە نەبێ بە قیاس بۆی feedback نەبێ. گەر پێت خۆشە وەرزی بەهار باخێک لە دڵما بڕوێنم پڕ بێ لە گوڵی چوار وەرز و دانە دانە بۆ تۆی بێنم گەر ئەتەوێ وەرزی هاوین من و بیابان بدوێنی مەعشوق بۆ من سەرە بۆ ئەو لەبەر چاومان خۆت بنوێنی تەنها بڵێ خۆشمەوێ تەنها بڵێ خۆشمەوێ تەنها بڵێ خۆشمەوێ بەڵێ نەدەم هەر بۆ تۆ بژیم تەنها بڵێ خۆشمەوێ تەنها بڵێ خۆشمەوێ تەنها بڵێ خۆشمەوێ بەڵێ نەدەم هەر بۆ تۆ بژیم. گەر نەتەوێ وەرزی پاییز بێ گەڵا بم وەک درەختێ ببە بە سایە و سێبەرم با هەڵناوارم هیچ وەختێ گەر پێت خۆشە وەرزی زستان وەک بەفر ببارێمەوە تەنها بڵێ خۆشمەوێ بەڵێ نەتوێمەوە تەنها بڵێ خۆشمەوێ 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 بەڵێ نەدەم هەر بۆ تۆ بژیم تەنها بڵێ خۆشمەوێ بەڵێ نەدەم هەر بۆ تۆ بژیم. پەنجەت خۆش بێت دەنگت دەست خۆش. نەڕزێت زۆر زۆر سپاس جا باسێکی بەرهەمەکەمان بۆ کەیت کاک هێدی فەرموو. تەواو دەست پێ بکە ئیتر هێدی گۆرانیش بڵێ. هەوڵێم بەڕاستی ئەمساڵ ئەستەکەم ساڵێکی باش بوو بۆ من بەداخەوە زۆر بابەتی ناخۆش هەبووە یەکێک لەوانە مانەوەی کۆڤید 19 وەکو ڤایرۆس هیوادارم هەموو لایەک سەلامەت بن بەڵام ئەمساڵ بۆ من تا ڕادەیەک باشتر بوو هەستەکەم ساڵی چانسەکان بووە کە شتی هەلی زۆر باش هاتۆتە پێشمەوە کە لەسەری کار بکەم و ئیشەڵا کورسات یەکێک بۆ لەو هۆکارانەی مانەوەی من بەڕاستی نەڵێم مجامەلە بێ کە هەمیشە لە کارە جوانەکانیانە چالاکی جوانەکانیانە ئەو بۆ من زۆر خۆش بوو کە منیان بیر بووە یا پێم وتراوە کە کارێکی وا هەیە ئەگەر بەشداری بکەی لەگەڵمانە من سپاستانەکەم وەکو ئەم گۆرانی ئەم گۆرانی ئەوەی کە باسی خۆشەویستیەکە لە هەموو تەمەنەکانە ئێمە یەکەم جار تێکستەکەی باس بکەین تێکستەکەی باسی وەرزەکانەکە بەڵام تەنها وەرز نییە بەڵکو باسی تەمەن ئەکات لە سەرتاوە لە بەهارەوە دەست پێەکە بەهار هاوین پاییز زستان هەر چوار وەرزەکەی کە باسی تەمەنی مرۆڤەکە بە تێپەڕبوونی کات بۆ چوار وەرز و ساڵێکە لە تەمەنی مرۆڤ و ناوەڕۆکەشی هەر باسی خۆشەویستیەکە بەڵام تەنها خۆشەویستی عەشق نییە بەڵکو لە سیناریۆی کلیپە کلیپەکەیا نیشان ئەدرێ کە مەبەستی خۆشەویستیەکە چی و چی بووە یانی بێگومان ئەمەت کردووە بە کلیپیش؟ وەکو سیناریۆ. لەلامە بەڵام بەڕاستی هیوادارم سپۆنسەرێک هەبێ لایەنێکی لایەنێکی هونەری هەبێ کە پاڵپشتی من بکە ئەمە بکەم بە یەکەم track ی خۆم وەکو ڤیدیۆ کلیپ چکە تەنها کلیپێک نییە بۆی کە خۆ دەرخستنی تاکە کەسی بێ تەنها بڵم ئەم کەسە گۆرانی ئاڵێت و تاو نەخێر ناوەڕۆکەکەی ئەوەنەی سیناریۆکە لەلام گرنگە بۆ کۆمەڵگای خۆمان هەر ئەوەندەش لەلام گرنگە بڵێن هێدی ئەم گۆرانیەی داناوە بەڕاستی لەبەرەوە هیوادارم بتوانم ئەم کارە بکەم بە یەکەم track م. دەستت خۆش بێت. زۆر سوپاس. ئێستا بەتایبەتی لە شاری سلێمانیە یانی زۆر جار ئێستا بە شەوان کە ڕۆیت لە شەقامی سالم کە ئێمە خۆمان ئەڵێین سەوەڵەکە ئەبینی کۆمەڵێک گەنجمان هەیە کۆمەڵێک بە کوڕ و کچەوە خولیایەکی جوانیان هەیە بۆ میوزیک بۆی کە حەزێکیان هەبێ بۆ گیتار بەتایبەتی ئەو فێرخوازانەی کە لای تۆن تا چەند بە شێوەیەکی باش وەرگرێکی باشن بۆی کە بتوانن بە زووترین کات فێری گیتار بن چونکە ئێستا گیتار خواستێکی زۆری لەسەرە و حەزێکی زۆری لەسەرە و یەکێکە لەو ئامێرانەی کە زۆر جار من زۆر کات بە بە شەقامی سالما ڕۆم کۆمەڵێک گەنج ئەبینم کە گوێم لە دەنگی گیتار و میوزیک هەبێت دڵخۆشم چونکە ئەوەی تر حەزەکەم ببێ بە کەلتورێک لەناو ئێمەشا ئەمانە لای تۆ چۆنە؟ بێگومان ئامێری موزیک بە گشتی ئەگەر باسی مناڵ بکەین یا باسی گەنج بکەین بۆچی ئامێری گیتار خوازیارترین ئامێرە یان ئامێری کەمان یان ئێستا کلارنێتیش هاتۆتە پێشەوە هۆکارەکەی زۆری ئەو موزیکە جوانە جوان و ئەو ئاوازە جوانانەیە کە بۆ ئامێرانە بەر گوێی خەڵک ئەکەوێ بە تایبەتی گەنجانیش کە حەز ئەکەن ئەو وزەی لە خۆیانە هەیە دەری بخەن حەزەکەن ئەو ئامێرە بێ کە توانن دیار بێ بەدەستیان ئێستا ئامێری کەمان یەکێکە لە ئامێرە زۆر جوانەکان مناڵ زۆر حەزی لێکا بۆ لەبەر ئەوەی زۆر ئەبینرێت بەدەست باڵێن موزیک ژەنەکانەوە لە تیڤە ئەم مناڵەوە لێکە کە هەست بکامە ئەمینە هەست بکە ئەمە زۆر پارێزراوە و ئامێریکی زۆر خۆشە بۆی لی نزیک ئەبێتەوە و ئامێریشکە ئامێریکشە وەکو با بڵێن قیاسەکەی گونجاوە ئەم مناڵە ڕاستەوخۆ حەزی لێکە هەم لە قیاسەکەی هەم لە دەنگەکەی چونکە زۆر بەری ئەکەوێت ئەگەر باسی کللتور بکەین بە کللتورکردنی موزیکی سەر شەقام ناڵم خراپە بەڵکو زۆر جوانە بەڵام ئایا گوێگرت کێ ئەبێت لێسا بەداخەوە کە ئەبینین کۆمەڵگای کوردی چۆن سۆشیال میدیاوەی کردووە باش و خراپ ناتوانانی بناسیتەوە هەتا بەرەو ڕوو قسەی لەگەڵانەکەی تا نزیک نەبیتەوە لی ئەوەی کە لە شەقامی سالم یان هەر شەقامێکی تری با بڵێن تا ڕادەی قەرەباڵغا ڕوو ئەیات من ئەوەی لام گرنگە موزیکی سەر جادە ئەبێ دووەم بێ یەکەم ماسک و هۆیەکانی پاکردنەوە بێ لە ئێستا بەڕاستی تاقیمێ زۆر گرنگترە لە پارچە موزیکێک لە جادەی سەوڵەکەیە وەک لەو عەربانانەی ئەیبینی کە هەم تەندروستی خۆیان لا گرنگ نییە و هەم تەندروستی خەڵکیش زۆر لایان گرنگ نییە ئەوە گرنگە کە شتێ پارە پەیا بکەن ئەوە لە پێشترە بەڕاستی لە ئێسایە وەک لەوەی کە کەسێکە بینی سۆشیال میدیا وای کردووە یان تیک تۆک و کۆمەڵێ هۆیەکانی سۆشیال میدیا وای کردووە ئەم مراهقە ئەم هەرزەکارە تەنها حەز بکا بێتە دەرەوە بۆی بڵێم منیش هەم لە دەرەوە بۆ موزیکەکە نێت هیوادارم بتوانێت لە ڕێی تیڤیەوە سەیری کورسات بکات گوێی لە موزیکە جوانەکان بێت چونکە کورسات جوانترین فلتەرە بۆ هونەری ئێستا بەڕاستی. ئەڵبەت کاک هێدی ئێستا بە قسەکەی جەنابت کە باسی ئەوەت کرد بۆ نموونە گەنجانی ئێمە منداڵانی ئێمە چۆن سەیری وڵاتانی دیکە ئەکەن بۆ نمونە کەمان بە دەستیانەوە گیتار بە دەستیانەوە ئەمانیش حەزەکە زیاتر بۆ ئەم ئامێرانەیە ئێستا ئێمە ئەشبینین کە مۆسیقای سەرجادە زۆر لە وڵاتانی ترا ئەبینرێت زۆر بەرهەمی جوان جوان بڵاو ئەبێتەوە لە نێو خەڵکا بێگومان. لانەیە ئەمەش وای کردبێ حەزێک لە ناو گەنجانی ئێمەشا دروست بێت کە پێیان خۆش بێ بۆ نمونە گەر stage ێک شوێنێکی ڕەسمی نیە بێتە سەر جادە و لەوێ بەرهەمەکەی پێشکەش بکات واتە ئەو بێگومان. جوانیە هاوبەشی پێ بکا. بێگومان ئەو کاتە من هەستەکەم بە کلتور بووە و موزیک توانیوێتی ئەو هەدەفە پێکێ کە گەنجان گوێگر ئەبن لەسەر شەقام ئەو کاتێک کە بیبینن و گوێ بگرن وەک لەوەی لە پانزە کەس چواردەی مۆبایلی بەدەستەوە بێ سناپ کات سناپی خۆی بکە و سناپی وەزعەکە بکات یەک کەس هەبێ گوێگر و بینەر بێ لە لای من ئەوە گرنگە کە ببینم خەڵک ئەوەندە یانی لە چاوی کامێراوە نەڕوانێتە موزیکی سەرجادە بەڵکو خۆی بینەری بێ هۆڵەکانی کۆنسێرت بۆچی ئێستا بەتاڵە لەبەرەوەی خەڵک وای لاتۆ تەنها حەزەکە لە شاشەوە شتە غیر واقعەکان ببینێ ئەو شتانە ببینێ کە ڕاستەقینە نین هەر ئەو نیزامی binary یە بچێتەوە بۆ قەمەر سناعی بێتەوە ئەجا ئەو ئاسوودە ئەبێ پێی وەک لەوەی بەرەو ڕوو ئەو موزیکە وەربگرێ بێگومان لەو کاتە هەستەکەم بە کلتور. کراوە موزیک لەسەر شەقامدا. زۆر باشە ئەمەی کە زۆر زۆر گرنگە یانی هەمیشە ئێمە گرنگی پێین و یانی بە هیواشین کە ئێوە وەکو هونەرمەندان بەوە بزانن کە کورسات تا چەند یاخود دەزگای میدیایی کورسات تا چەند هەوڵ ئەیات بە کەلتورکردن کە کارێکی زۆر گرنگە لە هەموو بوارەکانە و میوزیک و هونەریش بەشێکی زۆر زۆر گرنگە بە بێ جیاوازی. تۆ وەکو خۆت یانی ئێستا کە ماوەی چەند ساڵێک لە پەیمانگا بووی دوایی هاتوویتە دەرەوە دوایی خۆت کارت کردووە دوایی خۆت هاتوویت لەسەر کۆمەڵێ بابەتی کە کارت کردووە و لەگەڵ کۆمەڵێک خوێندکاریشا بەردەوامیت چەند گرنگە بەردەوام ژەنیار یاخۆ میوزیسیان یاخۆ هونەرمەند هەمیشە بتوانێ update ی خۆی بکات هەمیشە بتوانێ هەنگاوی باشتر بنێ ئەوەی کە هەیەتی نەک بڵێ من ئیتر تەواو گەیشتمە شوێنێک چونکە هونەر قوڵە یانی یانی شکسپیر کە بەو گەورەی خۆیەوە کە هەموو ئەو دەقە شانۆیانەی نووسیوە هاملێتی نووسیوە دوای هاملێت ئەڵێ وەکو وایە دەرزییەکم لەناو دەریایەکا نووسیبێ باشە چەند گرنگە update هەبێ لە هونەرا. بێگومان پرسیارێکی زۆر زۆر جوانە وروژان من هەستەکەم نەک هەستەکەم 100% هەر وایە کاتێک کەسێک کاری هونەریەکە و هەوڵایە زیاتر بەرەو پێشەوە بچێ لە ئاستێکا کە چەپڵەی ئافەرینی بۆ لێ ئەدرێ ئەم کەسە هەستەکا گەیشتووە بە ترۆپکی خۆی هەستەکات لە لوتکەیە ئەمە وای لێکات ڕێک ئەو وەستاندنە ڕووبا لە ژیانە ئەم کەسە کە کەسانی تر یەنە ئاراوە ئەو بەجێیەڵن ئیتر ئەم ناچارە شتێک بکات چۆن بیخات ئەم کەسە بە نایەت update ی خۆی بکاتەوە وەکو جەنابت وتێ زۆر زۆر گرنگە ئەوە کە update مان هەبێ هەمیشە هەوڵ بین هێشتا ماومانە فێر بین من لە ئێستایا فێرم ڕاستە فێرخوازم هەیە بەڵام هێشتا من فێر ئەبم ئێستا من ئامێری bass گیتارم کڕیوە و خەریکی ئامێری bass گیتارم بەڕاستی کە ئەبوایە بەلانی کەمەوە پێنج ساڵ لەمەو پێش من ئەو ئامێرە زۆر باش شارەزای بوومایە و هەر ئەمەشە ئەکرێ بڵێین ئەو کلتورە ئەو با بڵێین ئەو موزیک و ئەو بەرهەمانەی کە هی دەرەوەی وڵاتن کە بۆ ئێمە گونجاو نین لەگەڵ کلتوری ئێمە ناگونجێ دزە ئەکاتە ناو وڵاتی ئێمەوە و ئەکات کە ئەو با بڵێن ئێمە داگیرەکات یانی ساردترین جۆری داگیرکاری بەڕاستی لە ڕێگەی هونەر و ئەدەبەوەیە کە تۆ بتوانی موزیکی خۆت بخەیتە وڵاتێکی ترەوە ئەو وڵاتە update ی نەبێ بێگومان ئەتوانی کاریگەریی ئەرێنی بۆ خۆو دروست بکەی وەکو وڵاتێک بەڵام بۆ تۆ کاریگەریی زۆر نەرێنیە بێ ئەوەی ئاگامەند بی کە ئەمە هەڵەیەکی گەورەیە تۆ نای دەستی گەنجەکانە بگری بۆی داهێنان بکەن یان نای گوێی گوێگران پاک بکەیتەوە لە کۆمەڵێک ژەهری کوشندە کە وای لێ ئەکات وردە وردە کلتور و ئەدەب و هەموو کایەکانی تری کۆمەڵگای خۆی لە دەست ئەیا بە بێ ئەوەی هەستی پێ بکا بەداخەوە لە ئێستایا زۆرمان لە دەست داوە بەڵام ئەتوانین دووبارە دروست بینەوە ئەگەر کورسات و چەندین میدیای کا بن پشتگیری ئەو بابەتە بکەن بەداخەوە لە ئێستا میدیای زۆر هەیە ماتریاڵی زۆر هەیە بەڵام خزمەتەکە زۆر نییە. ماتریاڵی زۆر هەیە ئەبینین زۆر بە ئاسانی ئەتوانین پێش بکەوین لە هیچمان کەم نییە وەکو وڵاتانی تر لەوەی کە کەمە هەمانە بیرۆکەیە ئەویش لەبەر update نەبوونەوەکەیە. وایە جا بچینە لای بەرهەمێکی دیکەت کاک هێدی لە ئێستایا؟ بێگومان ئەتوانین بچینە فەرموو. لای بەرهەمێکی تر. کە ساڵی 2008 ئەو کاتەی کە زۆر پێشکەوتووش نەبووم لە مۆزیکا باسی مناڵێک ئەکات کە چۆن هەر چاو ئەکاتەوە لە کۆمەڵگایە لە خێزانێکی هەژارایە و ڕاستەوخۆ ئەبێ ئیش بکات فێری ئیشێکەن ئەم مناڵە مافی خۆی نازانێ هەتا گەورە بێ تر هیوادارم وێنایەکم بەخشی بێ بۆ پارچە موزیکە. فەرموو. دەستەکانت خۆش بێت زۆر دەست زۆر خۆش سپاس. دەست خۆش جا. هەستم کرد یانی چیرۆکێکی جوان وایە. لە background ی میوزیکەکەیا هەبوو وەکو جا ئەوەی کە سەرکۆ خۆت ئاماژەت پێ دەست کاک خۆش بێ. هێدی هەر جارێک کە پارچە مۆسیقایەکی بۆ ئێمە عەزف کرد سیناریۆیەکیشی باس کرد بەڵێ. لەگەڵیا ئەمە بەلای منەوە جێی پرسیار بوو بیرۆکەی ئەم سیناریۆانە ئەم چیرۆکانەی کە دواتر تۆ ئەیکەی بە پارچە مۆسیقای یا بە گۆرانی لە چیۆ ئیلهام ئەگرێ لە چیۆیەکە لا دروست ئەبێ؟ بەڵێ ئەگەر باسی ئەم پارچە موزیکە بکەین ئێمە بێگومان کاتێک زۆربەی کۆمەڵگای ئێمە وایە ئێستا خۆشببختانە خەریکە ئەگۆڕێ بەڕاستی دایک و باوکان زیاتر گرنگی بەوان مناڵەکانیان فێر ببێ کاتی ئێمە تۆزە سادەتر بوو شتەکان ساکارتر بوو شتەکان هەر لە خۆتۆ کاتێک گەیتە تەمەنی هەرزەکاری هەست بە نائومێدیەکەی هەستەکەی بێزراوی لە کۆمەڵگایە هەستەکەی تۆ کەسێکی جێی سەرنج نی گرنگ نیت ئەمە وات لێکا سیناریۆ دروست بێ لە خەیاڵی خۆتە با بڵین خەیاڵی خۆمە با بێنمەوە سەر خۆم بابەتەکە ئەو کاتە هەرزەکاری بوو بۆیە من باسی ناخۆشی و نائومێدیمە کرد بۆ لە بەروی کاتی خۆی لە هەرزەکاری هەمومان بۆ قۆناغا تێپەڕین ئەمە توێژینەوە دەروونەکان واڵن ئەمە لە پەروەردە هەیە کە هۆرمۆناتی جەستە ئەگۆڕێ وات لێ تۆ گەورەتر ئەبی هەست بە جیاوازی ئەەکەی هەست باوکی گەورەتر بی بەڵام خۆی لە خۆیان وانە هەستەکەی زۆر ئەزمونە هەیە بەڵام ئەزمونە زۆر کەمە ئەوان نائومێدی بوو ئەگەر سەیری بکەین ئەو پارچە موزیکە باسی باڵێن سیناریۆکەی وەیە کە مناڵێکە لە هەژارییا گەورە ئەبێت و ڕاستەخۆ ئەبێ ئیش بکات لە شوێنێکە ئەگۆڕێت بەرەو با بڵێن مەقامی عەجەم یان major لە ئەو هەستە هەرزەکاریە کە کەسێکە بینێ خۆشیەوێ بەڵام دووبارە ئەوە دووبارە ئەوە دووبارە بێتەوە کەم گەنجە ناچارە ئیش بکات بۆی بتوانێت دڵی دڵخوازەکەی ڕازی بکات و هاوسەرگیری لەگەڵا بکات مۆسیقاکە ڕەقتر ئەبێ خۆی بەڕاستی دوور و درێژە من تەنها ویستم part ێکی باش باس بکەم هەتا ئەوەی کە کەسەکە هەست بەو نائومێدیە کابێ ئیش بکات بۆیە مۆسیقاکە بەردەوامە بێ و ئەڕوات بەڵام ئێستا کە 2021 ە گۆرانی خۆشەویستی ئافرا لای من ئەوە توانیم ئەوە بئافرێنم کە گۆرانییەک دروست بکەم باسی خۆشەویستی بکا بۆ لەبەرئەوەی لە خێزان تێگەیشتوم لە کۆمەڵگا تێگەیشتوم ئەم لە جارە زیاتر خۆشەویستی باسی لە هیوا ئەکەی. بەڵێ لە خۆشەویستی لە دیدی کەسەکان تێگەیشتم ئەمە وای لە من کرد بێگومان ئەزانم ئەبێ هەمیشە هیوامان هەبێت یانی هەمیشە بزانین کە باشترین هەیە چ پێویستەکە چێژ لە خەفەت و خەم و ناخۆشی ببینین بەڵکو پێویستەکە ئێمە چێژ لە خۆشی ببینین چێژ لەو بینین کە چۆن بەرامبەرەکەمان پێ ئەکەنێت ناکرێت تەنها پێکەنینی خۆمان لا گرنگ بێ بەڕاستی. زۆر باشە یەکێک تر لەو بابەتانەی کە زۆر گرنگە یانی هونەرمەند بە گشتی هەیبێت جا چ لە بەشەکانی هونەرا بێت بەشێکە پەیوەستە بە ڕۆحی ئەو هونەرمەندەوە ئەویش کارکردنە لەسەر ئەوەی کە ڕاستە پارچە میوزیکێ لێیت ئەم پارچە میوزیکەی تر نۆتەیەک لە بەردەما بێت یاخود بە داهێنانی خۆت ئەم کارەت کردبێ کارێک هەیە کە پێڵین ئیرتیجال خۆت باش دەزانی لە پەیمانگا زۆر کارمان لەسەر ئەمە کردووە چ بۆ شانۆ بێت چ بۆ میوزیک بێت چ بۆ شێوەکاریش بێت تۆ بەدەر لەو کاری کە یەکەیت چی خۆت هەتە بۆ داهێنان یان چی خۆت هەتە لەسەر ئەو کارەوە کە بینای بکەی یانی بۆ نمونە پارچە میوزیکێک هەیە من ژەنیومە تۆ ژەنیوتە کەسێکە ژەنیوێتی بەڵام ئایا هێدی چۆن ئەیشەنێ چی بۆ کردووە ئەمە چەند گرنگە هونەرمەند کار لەسەر ئەمە بکا زۆر کار ئیرتیجال واکات لە شوێنی نمایشی تۆیا کارەکە بە شێوازێکە پیشان بدەی بێگومان تۆ کاریگەری خۆی چەند بێت. هەنگاو بۆ ئەم بابەتە ناوە؟ پەیوەندی بە تاکەکەوە هەیە بۆ نمونە ئێمە ژەنیارمان هەیە و مۆسیقیشمان هەیە جیاوازی هەیە بەڕاستی کاتێک کەسێک ژەنیارە ئەو کەسە نۆتەیەکی لەبەردەمایە performance ی ئەو نۆتەیە بۆ نەوەکو خۆی لێ ئەیاتەوە هەندێک جار زۆر لەوە خێراتر کە تیم دانەر tempo کەی داناوە بۆ نمونە لە tempo ی سایە داینا ئەو لە 120 ئەتوانێ ئەو tempo لە باکێ لە نمونەکانمان Flight of the Bumblebee کە جیهانیە ئێستا کەسێک بە خێراترین کات لێیاو ناوی لە گینسە هەنی کاریگەری لە گینس کردووە موزیک بەڵام performance ی تاکە کەسی وەکو مۆسیقی مۆسیقی و کەسەیە کە لە ناخێ خامی هونەرەکە هەیە خامی موزیکەکە هەیە ئەم کەسە لە خۆیان ئەیدۆزێتەوە وەک لەوەی دروستی بک بۆ خۆی بۆ ئێمە کەسانێکمان هەیە بڕوانامەی ماستەری هەیە بەڵام تەنها ژەنیارە بە نۆتە پێ بڵێ مەقامی بەیات یەکسەر ڵێ تەلەفونم بەوە عەفوا زۆر درەنگا بێ بڕۆم ناتوانێت لەبەرەوەی خامی مۆسیقاکە لە ناخی ئەوە یان نییە یان نەیدۆزیوەتەوە بەڕاستی وەکو ئەوەی کە. تاکەکەسی خۆسەلماندن یا خۆنیشاندان با بڵێین وەکو ئیرتیجال وەکو ئەوی باسیەکەی بێگومان کاتێک کە تۆ گۆرانیەک یان پارچە مۆسیقایە هێندە دووبارەت کردۆتەوە لە ئەنجامی دووبارە بوونەوەی بە چاو نوقاندنەوە یان وا لێ خەوی پێوە بینی بەڕاستی خەونی پێوە بینی ئەمە وا لە تۆ کا زیاتر ئەدای بکەی زیاتر performance ە جوانتر بێت لەسەری و شتی کەی تیا بدۆزیتەوە بۆ ئێستا گەر هەر search ێک لە یوتوبا بکەی پارچە موزیکێکی بتهۆڤن بۆ نمونە گەر بهێنین بە چەنەها شێوە update کراوەتەوە وای لێ هاتووە کە وەختی خۆی ئەم شۆڕشێکی گەورەی کردووە لە سەردەمی کلاسیک بۆ ڕۆمانتیک، بەڵام ئێستا مناڵێکی شەش ساڵ ئەوە ئەژەنێت. لەبەرئەوەی هێندە مومارەسەکە دووبارە بۆتەوە، update بۆتەوە، ئەم کەسە داهێنانەکە. هیوادارم ئەمە ئامۆژگاریی بچووک بێ بۆ کەسانی کە هەوڵێن فێر بن. تکایە با بە جار و دووجار لە کە تەمرینیان کرد نەوەستن با سەت جار لێی بەنەوە با سەدویەکەمین جار بتوانن ئەو پارچە موزیکە لێ بەن یان ئەو ڕاهێنانە بکەن گرنگ ئەوەیە تەسلیم نەبن بڵێن تەواو من ناتوانم ئەم کارە بکەم بەڕاستی ئەوە زۆر زۆر کێشێ من کاینێکی کۆمەڵایەتیم مادەم کۆمەڵایەتیم performance ی خۆمم زۆر لا گرنگ نییە لەوەی کە خەڵک بڵێ ئافرین ئەم پارچە مۆسیقایی بەو شێوەیەژەن ئەوەی من لام گرنگە ئەو scale ە بەو کەسە بڵێم بڵێم تۆ خۆت لا گرنگ بێ با ئیشی من کۆمەڵایەتی بوونەوەکە بێت. زۆر باشە جا کاک هێدی بۆ وەی کە هونەرمەندێک بە تایبەت ئێستا لە بوارەکەی جەنابتا گەر قسە بکەین موزیسیانێک گۆرانیبێژێک بتوانێ وا بکات کە هەمیشە دەرگای لەسەر بیرۆکە نوێکان لەسەر داهێنان ئاوەڵاو کراوە بێت پێویستی بە چی هەیە بۆی کە ئەو هەستی داهێنانە کە باست کرد تیا هەمیشە هەبێت و زیندوو بمێنێ؟ پێویستی بە مەعریفە هەیە بۆ نمونە کەسێک گۆرانی بێژێک کە ئەیبینیت لە خۆوە لەبەرەوەی گۆرانی کەسێکی وتووە هونەرمەندێکی کۆچ کرد و مامۆسایەکی گەورە بۆ گۆرانیی هونەرمەند عەلی مەردانی وتووە یان حەسەن زیرەک یان کەسێک هەر کەسێکی تر ناکرێت چەپڵەی ئافەرین وای لێ بکا ئەم کەسە بکرێتە لوتکەوە ئێم کەسە تووشی یۆتۆپیا بێ کە تووشی یۆتۆپیا بێ هەستەکە زۆر زۆر مهمە جا وای لێ تووشی ego ئەبێ ئەم کەسە هەرچەند پرسیاری لێکەیت یاڵی ئەم شتە هەڵەیە ئەو خۆی بە هەڵە نازانێ لەبەرەوەی چەپڵەی ئافەرینی بۆ لێدراوە ئەو کەسە پێویستەکە کە چەپڵەی بۆ لێدرا زیاتر هەست بە بەرپرسیارێتی بکە هەست بکە مادەم خەڵک ڕووی کردۆتە من بەو شێوەیە ئەڕوانێتە من کەواتە من ئەبێ زیاتر بکەم زیاتر خۆم پێشخەم مەعریفەم زیاد بکەم زانستم زیاد بکەم ناکرێ گۆرانی بێژێکی بەناوبانگ بیت و ئامێریکی موزیک نەزانی ناکرێ لە تێکست تێنەگەی ناکرێ مقامێک نەزانی scale ی مقامێک نەزانی و ناکرێ مێژووی مۆسیقای کورد نەزانی کە ناکرێ بەداخەوە 1927 یانی مۆسیقای کوردی لە 1927 لە سلێمانی نووسراوە ینی ئەو مێژوەکەی ئێمە بێ کەواتە سە ساڵ نابێ کاتە 93 ساڵە شتێکی ئاوا 94 ساڵە زۆر زۆر کورتە تەمەنی مێژووی مۆسیقای کوردی بەڵام هێشتا نەچووە بچێت 94 ساڵە با ئێمە بگەینە 200 ساڵ بەڵام با کەشکۆڵەکەمان دەوڵەمەند بێ بە موزیک و بە ئاواز وانە کەواتە بە تایبەت گۆرانی بێژ لەسەرێتی لەگەڵ ئەوەی کە چووە ناو خەڵکەوە و خەڵک ناسی، مەعریفەی خۆی زیا بکا بەڕاستی. بەرپرسیارێتیەکەی قورستر ئەبێ. زۆر باشە پێمان خۆشە گەر بەرهەمێکی کە ئامادە بێت. بەڵێ وەکو دوا بەرهەم. وەکو دوا بەرهەم. بەڵێ جا با بگەڕێم بەناو گۆرانیەکانی خۆما بیرم کردە گۆرانیەکم هەیە بەڵام باسی شەو ئەکات ئەگەر گونجاو بێ ئەو گۆرانیە بڵێم. کێشە نییە تۆ چیت فەرموو. بەدڵە؟ دوای توانیم background ەکەمان بۆ تاریک. دووبارەی بەرنامەکەمان لە شەوایە ئەوەنەی تر پێم وابێ چێژی ئەبێت کەواتە ئەم ئێستا جارە بۆ گەر شەوی بیکەینەوە. ئەمریکا و کە شەو سێرتان کرد بۆ شەوی خۆمان. زۆر دەستت باش خۆش بێت. هەرۆش بۆ بینەرە خۆشەویستەکانمان دووبارە بوونەوەی پرۆگرامەی خۆمان کاژمێر دووی شەوە سێی شەوە سێی ئێستا شەوە سێی کە شەوە. ئەتوانن جارێکی تر بینەری بنەوە و دواجاریش ئەتوانن لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە بینەری کۆی تەوەر و بابەتەکانمان بن. فەرموو. ببورنەوە کەمێک دابەزیوە لەبەر جەوی ئێرە. بەڕاستی ئەوەم لا چوو ببورە کاک هاوکار لە بەشی کۆنتڕۆڵ بەس ئاوای کرد و نەمێشت بەڵێ کوردۆتی ناخۆی زانێ ئیتر پێویست ناکا ئیتر ئەمەیانە بیر چوو. ئەمە بە نوکتەیەکی ڕاستەوخۆ کێشەمان نییە. ئەمشەو لەناو ژوورەکەتدا مۆمێکی تر داگیرسێنە تێر بڕوانە ئاوێنەکەت پرچت لەبەریا دابێنە ئەمشەو لەناو ژوورەکەتدا مۆمێکی تر داگیرسێنە تێر بڕوانە ئاوێنەکەت پرچت لەبەریا دابێنە دەستت بخارە سەر دڵت بزانە چی هەست پێ ئەکا ڕازێکی نوێی تازە کۆرپە لەناو دڵتا دەست پێ ئەکا سەرنجی چاوەکانت بە وەک ئەستێرە درەوشاون ڕوخسارت وەک مانگی 14 هەردووشیان وەک یەک ڕازاون. هاوارێک لە دوور دێ لە شارێکی بەفراویدا دەنگی ئازاری ئەشقێکە و فرمێسک وا لە چاویدا لە ناو سینەی دڵێک هەیە لەم شەوەدا گەورە بووە بێ ئەوەی ئاگای لە خۆی بێ عەشقی خۆی جوانی تۆ بووە پەنجەرەکەت واڵا بکە شاری بەفر نامەی نرد بۆ هەڵەیە عاشق بمرێنە یاخود بیکە بە کۆیلەی خۆت بە کۆیلەی خۆت. دەستەکانت خۆش بێ سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ تۆ زۆر خۆشحاڵ بووین بە هیوای سەرکەوتن بە هیوای ئەوەی هەمیشە لە هەنگاوەکانت باشتر بێت هەم وەکو خۆت بۆ پلانی خۆت بە هیوای ئەوەشی کە بەردەوام بی لەگەڵ ئەوانەی کە سوود لە تۆ بینن دەست خۆش سپاس زۆر سپاس منیش هیوادارم هەمیشە سەرکەوتوو بن هەمیشە لەو بەرنامە جوانانە و لەو update بوونە جوانانە یابن کە ئێستای کورسات تیایەتی بەڕاستی من زۆر دڵخۆشم کە کورسات بە هەمیشە بەردەوامی ئەبینم بەو ئینەرجیەوە ئەبینم و هیوادارم لێک دانەبڕین بەڕاستی لە هیچ بوارێکی هونەریا و هیوادارم بتوانم هەمیشە میوان بم لێرە. زۆر ئێمەش سوپاس خۆشحاڵ بەڕێز دەبین بە بە هیوای. بەردەوام بوونی بەڕێزت و بەوەی کە دووبارە و لە بەرنامەکانی ترا ئیشەڵا جەنابت لەگەڵ ئێمە بی سوپاس بۆ بەرهەمی نوێی ترت پێشکەشمان بکەیت و بێگومان دووبارەش زۆر بەخێر کورسات خۆشحاڵم. ماڵی ئێوەیە.